بسم اللە الرحمن الرحیم عەزیزان ئەوەی دەبینن ئەوە سیسەی زەرداوی کەرکوچێکیە. سبەینێ کە هاتم لێرە بانی گۆتی دکتۆر لە کەرکوچێ ڕاهاتینەوە و ژانم زۆرە گۆتی تیا بڕۆ مێهرەبانی هاتە مێهرەبانی یەکسەر فحوساتمان لۆ کرد و نەشتەرگەریمان لۆ کرد. تەمەشا کەن زۆر ئەستور بووە ئیلتیهاباتێکی زۆری کردبوو بە لێزانی بە جوانی بە دڵسۆزی ئیشەکەی لە بۆ کرا. ئەوە ڕێڕەوەکەیتی. ئا تەمەشا کەن قوڕاوی لێ دێ قوڕاو ئا. بسم اللە اللهم لا سهل الا ما جعلته سهلا وانت تجعل الحزن اذا شئت سهلا. تەمەشا کە بزانە چی تێدا بووە. ئەو بەردە گەورەی تێدا بوو لەگەر یەک مجموعە بەردی کسکەی وردیشی تێدا ها تەمەشا کەن سەدان بەردی وردی کسکەی تێدایە لەگەر ئەو بەردە گەورەیەی. من لە کەرکوک هاتم بۆ خەستەخانەی مەهرەبانی هاتین لێرە عەمەلیاتی سەرکەوتویان بۆمان کرد خەستەخانەی زۆر چاکە داوا لە حکومەتی هەرێم ئەکەین جێگای سەیارە و گەراجەکان بۆ دابینکەن لەگەڵ کارەبای خەستەخانەیە زۆر یارمەتی خەڵکەدا. خەستەخانەی زۆر چاکە و بەناوبانگە. خزمەتێ زۆر پوختە ئەم سوعەتە بەیانی چوار پێنج جار دکتۆر هاتۆتە سەرمان هاتۆ خزمەتێ باش خواردنێ چاک جێ باش پاک پوختە چوومەتە سلێمانی بە دڵم نەبوو چوومەتە کەرکوک لێ بە دڵم نەبوو هاتمەتە ئەم خەستەخانەیە عەمەلاتێ سەرکەوتوو چاکیان بۆم کردو پێشتر وەزعم زۆر خراپ بوو ئیستاکان لەخوا بەزیاد بێ دوێنێ بۆمیان کردووە ئەمڕۆ هەڵەسم و ئەڕۆم. داوا لە دەوڵەمەندان ئەکەین پشکی خێری هەیانە بێنن بیکەنە ئەم خەستەخانەیە هەم یارمەتیە بۆ خەستەخانەکە هەم بۆ فەقیر و فەقارەش یارمەتیە و هەم سعرەکانی زۆر گونجاوە و بۆ پیاو فەقیر گەلێ خەستەخانەیە چاک. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.